سڵاوتان لێبی یەکێک لە نیشانە هەرە باوەکان کە ناو خەڵکدا هەیە کە لەوانەیە نیشانەیەکی نەخۆشەکی زۆر سادەبی یان لەوانەیە نیشانەیەکی نەخۆشەکی زۆر ترسناک بی ئەویش دەستدانی دەنگە یان کەمبوونەوەی دەنگە یان پێی دەڵێن گۆڕانی دەنگ بە ئینگلیزیەکەی پێ دەرێن hoarseness hoarseness هۆکاری زۆرە هۆکارەکانی بە گوێرەی تەمەنەکە دەگۆڕێت بۆ نمونە لە منداڵان باوترین هۆکار ئەوەیە کە منداڵەکە زۆر هاوار دەکا ئەوە دەوەی بێتە هۆی لە دەستدانی دەنگی بەڵام لە گەوران باوترین هۆکاری کە ڕوودەدات ئەویش مەسەلەن پێش ماوەک پێش لەدەستدانی دەنگی تووشی هەوکردنێکی گەرووی بووە یان بۆڕی هەناسە یان ئینفلۆنزایەک بووە بۆ ماوەکی کورت دەبێتە هۆی گۆڕانی دەنگی ئەوە نیشانکی سەتاییە و بە ئاسانیش چاک دەبێتەوە هۆکاری تریش هەیە لەوانە مەسەلەن ترشەڵۆکی مەعیدەی دەگەڕێتەوە دەبێتە هۆی لەدەستدانی دەنگ یان ئەوانەی کە نەشتەرگەری غودەیان کردیا یان نەشتەرگەری ملیان کردیا دەبێتە هۆی دەستدانی دەنگ یان هەیە ئەوانەی کە گرێ لە دەنگەژەکانیان دروست دەبی بە تایبەتی ئەوانەی کە زۆر قسە دەکەن یان هاوار دەکەن بۆ نمونە مامۆستایەکان وانە بێژەکان دەبێتە هۆی ماوەچ کورت لە دەستدانی دەنگیان هۆیەکی تریشەیە ئەوانەی کە جەڵتە لیان دەدا دەبێتە هۆی دەستدانی دەنگ کە هۆیەکەی لە ڕاستەوخۆی مێشکە دەمارەکە ئیش ناکە دەبێتە هۆی لەدەستدانی دەنگ. هەندێک هۆکاری تریشمان هەیە بەهۆی بوونی کیس لەسەر دەنگەژەیەکە و جگەرە کێشانیش یەکە لە هۆیەکانی لەدەستدانی دەنگ. هەر نەخۆشێک کە هەستی کرد دەنگی گۆڕایە وا باشە سەردانی پزیشکی پسپۆڕی قورگلوت و گوێ بکات. بە تایبەتی ئەوانەی کە زیاتر لە دوو هەفتە لە بۆ سێ هەفتە دەنگیان دەگۆڕێ و بەرەو خراپ بوون دەچی ئەوە پێیان دەڵێن red flag یعنی نیشانە هێڵی سوورە دەبی سەردان بکە یان ئەوانەی کە لە کاتی قسەکردن ئازاریان هەیە یان تەسیری کردە لەسەر هەناسەدانیان یان کە نان دەخۆن لە کاتی قودانیان ئازار دەبی یان ئەو نەخۆشانەی کە لە ملی هەست دەکا گرێی هەیە یان ئەوانەی جگەرەکێشن بە تەمەنەکان پێویستە بە زووترین کات سەردانی پزیشکی پسپۆڕی قورگلوت و گوێ بکەن. ئەمە لە عیادەکەمان لە نەخۆشخانەی مێرەبانی هەر نەخۆشێک بێتە لامان نازۆری لە بۆ دەکەین چ نازۆری ڕیجت کە هەفتا دەرەجەیە لە ڕێی دەمەوە دەچین دەتوانین دەنگەژێکان و بۆڕی هەناسەی ببینین یان نازۆری نەرم دەتوانین لە ڕێی کونەلوتەوە بچین هەموو بۆڕی هەناسە و دەنگەژێکان ببینین بەبێ بەرامبەر لە بۆ نەخۆشکان دەکەین. ئەوەی گرنگە لەو نازۆرە دەتانین بەشەکی زۆر لە نەخۆشەکان دیاری بکەین بەهۆی نازۆرەوە بەڵام ئەوانەی کە تەمەنیان گەورەیە یان جگەرە کێشن یان هەست دەکەین لەسەر دەنگەژەیەکان گرێیەکی ناشاز هەیە کە ئەمە شکمان لێ گرێی شێرپەنجەیی بی پێویستە بیبەینە عملیات لە ژێر بەنجعام ئەمە یەک پارچە یان زەڕعکی لێ وەردەگرین چونکە نەوەک خوانەخواستە گرێی شێرپەنجەیی بیت بە گوێرەی زەڕعەکە ئەمە عیلاج لە بۆ نەخۆشەکان دەکەین بە هیوام سوودتان بینی بیت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.